هاوار و ناڵی کۆیلەکان لە دۆزەخە بۆ ئەو کەسانی کە شوێنیان کەوتونە. وئذ یتحاجون فی النار، کورە برا ئەگەر ئەم غەفڵەتە بەرت نەدا بەخوا چەند ڕۆژێ تر ئەمە قسەی تۆ و من ئەبێت ئەگەر بەرمان نەدا ئەم غەفڵەتە. وئذ یتحاجون فی النار، لە جەهەنما شەڕەکەن، ڕەخنە لە یەک ئەگرن، هاوار و ناڵە ئەکەن. گوێ بگرە ئەمە بەسەرهاتی پێ ئەچێ من و تۆ بێ ئەگەر پەروەردگار بە زەیفێ مانانێ و لە غەفڵەت بەخەبەرمان نێرێ. هیچ گومانی تیانێ چکۆم ئەم بەسەرهاتانە بەسەرهاتی ڕووداوی داهاتووە کە ئێستا کە ئێمە بیزانین. وەکو چۆن شتێک ئەزانی یەقینت هەیە، مەسەلەیەکت بۆ باسەکەن خۆت لە جێلیە دەی لە مەجلیسێکە، ئەڵێنەوە بۆ گوێت نەگر کورد، ئەڵێ من چەند ساڵ پێشتە ئەو کتابم خوێن، ئەزانم ئەوە دەمێکە من ئاگام لەو مۆزوعە، یان ئەڵێن فلانە هەستێرە لە ئازان کورد، ئەڵێ من وەختی خۆی توێژلوێکمان کرد کاتی ئەمان خوێنا لە فلانە وڵات، دەمێکە من ئەو مۆزوعە ئازان. ئێستا بزانە ئەمە ڕووداوی داهاتووە، پێ ئەچێ من و تۆ بین، پێ ئەچێ من و تۆ هاوارکەین لە بنی دۆزەخە. و ئیذ یتەحاجون فی الناری فەیەقول الضعفاء للذین استکبروا ئنا کنا لکم تبعا، لە بن جەهەنمەوە هاوارەکەن بە گەورەکانیان کە وەها شوێنیان کەوتبوون و ئەیان پەرستن، کە وەها هەموو هیوا و ئاواتەکانیان لەسەر ئەوان بنیاد نابوو، هاوارەکەن ئەڵێن ئێمە لە دنیا شوێن کەوتەی ئێوە بووین، بە بەرنامەکەتان ڕازی بووین، ئەوەی ئێوە لە ئێمەتان کرد بۆ دین و دنیا و خۆشگوزەرانی ئێمە بەدواتانەوە نەبووین. فەهل ئەنتم مغنونا عنا نصیبا من النار، ئەرێ ئەتوانن تۆزێک لەم عەزابەکەم کەنەوە؟ کاکە من 60 ساڵ بەدوای تۆ بووم، مەعقولە ماڵ و مناڵی خۆم ڕەشوڕوت و برسی بوو دوای تۆم قەڵەباڵەکە کرد، سوژدەم ئەبرد بۆت، ڕکوعم بۆت ئەبرد، تەوافم بەدەور با و باپیرتا ئەکرد، هیچ شتێکم بۆ ناکەی؟ ناتوانی ڕامچەڵەکێنی لەم ناخۆشیە؟ تەنها شتێک لە ئاگر لە سەرمان کەم کەیتەوە. ئەوانیش تەعا فەیەقول ضعفاء ئەی للقادة الذین استکبروا على الحق، هەر کەسێ لەسەر حق مستەکبیر بێ کە وتت شتێک حەقە، خۆی لێ لە جێلیدا و خستێ ئەو لاوە و خۆی پێ مهمتر بوو، شوێنی کەوتی ئەم ئایەتە تۆ ئەگرێتەوە. کاتێک کە هەر شتێک حەق بوو کە کەسێک بە باطڵ بەدوایەوە بووی، ئەم هاوار و ناڵە ئیشی تۆ ئەگەر خوای گەورە تەوبەمان پێ عەتانەکە. ئنا کونا لەکم تەبعا، ئەڵێن ئێمە شوێن کەوتووی ئێوە بووین. ئەنتم ئەغوەیتمونا و ئەظللتمونا و ئەظلەمتمونا، زوڵمتان لێمان کرد، فشە و درۆ دەلەسەتان بۆمان کرد، ئەجەللەکم والله، پێمانتان ڕابوارد، وەعددان دا پێمان، ساڵ و مانگ و ڕۆژتان دایە دەم یەک بە ئێمە، هیچ ناتوانن بۆمان بکەن. یە مەوزوعەکە لە دەست کەسانە ماوە، ئەم مەوزوعەکەی سەباسیەکەم، ئەم خەوی غەفڵەتە لێرە کات هەیە، لێرە تەوبە هەیە، لێرە گەڕانەوە هەیە. واللهی پەرژینی قایم بێ لە ڕووتان، سەرسەریترین خەڵک، پیاوکوشترین خەڵک، تاغوترین خەڵک، بێویژدانترین خەڵک، تەنانەت ئافرەتێکی خراپەکار کە مۆدیلە و تەوبە ئەکا و ئەگەڕێتەوە، واللهی مسلمان ناتوانێ بە ڕابردووی تاوان باری بکە. ئەتەوبە تەمحو ما قەبلە، ئەو کەسەی کە وەها تەوبە ئەکا ڕابردووی ئەسڕێتەوە. ئەلئیسلام تەمحو ما قەبلە، ئیسلام پێشی خۆی ئەسڕێتەوە. خالیدی کوڕی وەلید سەیف الله المەسلول، حەفتا سەحابە شەهیدەکا، وە کاری شەهیدکردنی حەفتا سەحابەیە، بیما فیه حەمزە و مصعبی کوڕی عومەیر و ئەو هەموو سەحابە دازدارە، بە دەسایسی خالیدی کوڕی وەلید بوون کە ئەو توانی لە پشتیانەوە بێ و هێزی مسلمانان شکا. کاتێکیش کە بووە مسلمان، پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمی خالید زۆر تاخیر بوو، چکم ئەم ئەو شخصیەتەی کە تۆ سوار چاکیت هەیە، گوناحە سەیفی ئەبو جەهل بی، ئەتکەینە سەیف الله المەسلول، تۆ ئەکەینە شمشێری خوا، دوای بردنەوە لە سەد شەڕا و نەدۆڕانی لە سەد شەڕا لەسەر جێ وفات ئەکا. ئەو ئیسلامە هەموو کەس ئەگرێتە خۆی خۆشەویستان، خۆ ئەگەر بێت و ئەم تەوبەیە نەکرێ، ئەم ڕێگەیە دانەن ڕێشتەکان لە دەست کەسە نامێنێ لە دۆزەخە. لەو کاتەیە ئەخیرا قال الذین استکبروا ئنا کل فیها إن الله قد حكم بين العباد، ألين شي ألين هو انتهى كل شيء، هم ما نايل دوزخة. إن الله قد حكم بين العباد، يا مش بندبو ينوكو إيوا بلام إيوا جيلو قمجو كويلة بندو أمان كوتن بعقلو هي شفوج بون عقل تان نبو خوانا واري تان هبو بخو تان ود عقل بخو تان ود إنسان شوين مان كوتن. إن الله قد حكم بين العباد، خم لشويني تويا ولا توش خرابترم بسر هاتوا تواو حکمی خوای پەروەردگار دراو، هەمومان لە دۆزەخە بین، هەموو کەسێک عەذابی بۆ زیاد دەکرێ، ولكن لا تعلمون، نازانن. ئەگەر پێتان خۆشە توانن بێنە جێکەی ئێمە، خۆشەویستان ئەمە
روداوي داهاتوا بيني وبينكم الساعة بيني منو إيوة وبيني منو بيبعوران بيني إيمو كويلا كان بيني إيمو ظالمو استمكاران بيني إيمو خرافة كاران أم موعدية.